بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا وقائدنا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين اللهم يا ربي نسألك علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا شاكرا وعملا متقبلا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. دووبارە هەموو لایەک بەخێر بێنەوە لە دەرس و بابەتی فصول فی العقیدە الرسالە الشامیە لەلایەن نووسەر عبدالعزیز الطرێفی، خوای گەورە ڕزگاری بکا و نەجاتی بدات ان شاء اللە تعالی. بەڕێزان گەیشتنە فەصلی هەشتەم لاپەڕە 41 کە ئەویش باسی نەقل و عەقڵ دەکا. بەڕێزان نەقڵ و عەقڵ دەوریان چیە لۆ شەریعە و دین و ناسینی خوای گەورە، کە بابەتەکی زۆر زۆر مهمە. چەندە ئەو بابەتە تۆزێک ڕەبتێکی هەیە لە مەسائیلی علم الکلام، لەسەر مەسائیلی فەلسەفە، بەڵام بە شێوەیەکی سادەیی ڕەبتێکی بە مەسائیلی مەسادری تەلەقی یان ئەسالیبی تەلەقی و ئیدراک لە شەریعەی ئیسلامی ڕەبتێکی بەو بابەتەشی هەیە. دەفەرمێت باجتماع النقل والعقل تدرك الحقیقە الشرعیە. حەقیقەی شەرعی یان دینی خوای گەورە بەچی ئێمە دەتوانین وەکو دەڵێن مکەلەف دەبین، یان ئەو شەریعەتە لەسەرمان واجب دەبیت، ئەوە بە ئەوەی دەبیت باجتماع النقل والعقل. نەقل کەوا پێغەمبەرە کە پەیامی پێیە دێت بە خەڵک و بەشەر وشیار و ئاگادار دەکا و بەو پەیامەی کە لەلایەن خوای گەورەیە کە قورئانە، ئەو پێ دەلێن نەقڵ، ئەو یاخۆ پێ دەگوترێت سەمع، یانی پێ دەگوترێت نەقڵ یان پێ دەگوترێت سەمع لە ڕووی مصطلحی عەقیدەی ئەو بابەتەی هەمووی پێ دەگوترێت ئەو نەقڵەیە یان ئەو ئەدیلە سەمعیەیە کەوا خوای گەورە ناردتی بە واستەی پێغەمبەرەکان بۆ خەڵکی بۆ ئەوەی خوای خۆی پێ بناسن و بەندایەتی بۆ ئەو خوای بکەن بیپەرستن، ئەوە نەقڵی پێ دەگوترێت. ئەوێ تریانیش عەقڵ، خوای گەورە هەتا ئینسان عەقڵی نەبیت تەکلیفی لەسەری ناکا، بۆیە کە تەمەشا دەکەین بەڕێزان لە شروتەکانی نوێژ، ڕۆژوو، حەج، زکات، یەک لەوان دەلێ چیە؟ کە ئینسانەکە کە دەڵێ ئینسانەکە مثلەن بالغە دەبیت عاقڵ بیت، مثلەن بالغ بی بەلام عاقڵ نەبیت، عاقڵ نەبی کە تێ نەگات ئەو کاتەی تەکلیفی لەسەری لادەچیت. کەواتە بە عەقڵ لەگەر بە نەقڵ کۆکراوە هەردووکیان پێکوە دەبتە مەناتی تەکلیف، دەبتە مەنات ئەو شوێنەی کەوا تەکلیفی شەرعی لەسەر ئینسانی پێ واجب دەبیت و هەروەها بە کۆکردەوەی هەردووکیان ئینجا شەریعەت ئیدراک دەکەی و شارەزا دەبی و و خوای خۆی دەناسی و دینی ئیسلامت لەلای ڕوون و ئەشکرا دەبی و و هیدایەت دەدرێ و و ڕووناکاتی هیدایەتی خوای گەورە دێتە ناو دڵ و دەروونی ئینسان بە کۆی هەردووکیان، ئەگەر هەردووکیان نەبی بەڕاستی ئینسان ئەو کاتی ئیدراکی شەریعەی ناکا. دەرێ فلا النقل یفید فاقد العقل، شێتەکە لەوێندەرێیە عەقڵی نییە، ئێ تۆ هەر قورئانی بەسەریدا بخوینیەوە تێی ناکا ئیدراکی ناکات، باشە ئەو نەقڵەیە کابرای عەقڵی نەبیت هیچ ئەوە نابیت ئیسفادەی پێ ناگەین، ولا العقل یفید فاقد النقل، بەلام کابرایەکی ژیرترین شەخس بی، عاقڵترین شەخس بی، پرۆفیسۆر بی، عەلامە بی، خەبیر بی، بەلام بەس بە بیر و عەقڵی خۆی بچی دینداری بکات، ئەویش دیسانێ لێی قەبوڵ نییە و لێی وەرناگیرێ. یانی ناگاتە ئەو شێوازە حەقیقەتەی کە خوای گەورە بیپەرسرێت و عیبادەتی بکرێ و ئەو تەکلیفی کە خوای گەورە لەسەری داناوە. بۆیە ئینسانی عەقڵیش عاقڵیش فائیدەی نادات بەبێ ئەوەی نەقڵی لەگەڵی بیت. وبنقص واحد منهما تنقص معرفە الحق، هەر یەک لەوانە نەقصی تێدابوو، کەمی تێدابوو، ئەوە ئەو کاتەی ئەو حەقەش یانی بە جوانی شارەزای نابی و تێی ناگەی، نەقصی نەقڵ بوو تێی ناگەی، نەقصی عەقڵیش بوو هەر دیسانێ ئەتوو ئیدراک و تێگەیشتنت لەو حەقیقە و لەو دینە و لەو شەرعەت بەڕاستی ناقص دەبی و کامڵ نابیت، لان النقل علم الخالق الکامل. والعقل علم المخلوق القاصر، چونکە نەقڵ ئەو زانست و عیلمەی کە لەلایەن خالق، پەروەردگار، کە سیفەتی کەمالی هەیە ئەو عیلمە ئەوە نە ئەو نەقلە لای ئەو هاتووە لە ئەو پەروەردگارەی کە چەند زانایە و چەند بە کامل و توانایە لای ئەو هاتووە، بەلام عەقڵیش وەسفی مەخلوقەکی قاسرە، عەقڵیش دەرەجە هەتە نسبەتە، هەموو عقول وەکو یەک نینە، باشە قاسرە و کەم ئەوەی تێدایە کۆ دەرێن دەرەجاتیە و هەر یەک و بە ئاستەک و بە نسبەتەکە. و نمونەشی جوان دەینیتەوە لێرە بەراورد کردن عەقڵ و نەقڵ وەسفیان دەکا بە شتی مەلموس بە شتی لە ژیانی خۆمان بەڕێزان دەلێ والعقل کالبصر بەڕێزان ئێمە ئەنی نمونەشی جوانمان و دەینتەوە عەقڵمان وەکو چاومانە چاو لە چ کاتێک ئیش دەکات دەلێ عەقڵ وەکو چاوە و نەقل و کەنوری و نەقلیش وەکو ڕۆناشیە باشە ئێمە بەڕاستی عەقڵ کە وەکو چاوە ئەو چاوەی ئێمە کە هەمانە ئەگەر لە غورفەیەکی ژوور و تاریک ژوورێکی تاریک و ئەوە بیت هیچی پێ نەبیت بە خاسەن بە شەو بی بۆ نمونە ئایا ئەو چاوە هیچ سوودی لێ دەبینی؟ لە شەوەکی زەنگی تاریک لە ژوورێکی بی یان حەتا لە دەرێش بی ڕۆناکی نەبیت ئەو چاوە هیچ نابینی سوودی پێ ناگەینی ئەگەر ئەگەرچی چاوتیش هەیە سیفەتی بینینیشی هەیە بەڵام لە شوێنێکی تاریکی ئەو چاوەت هیچ نابینێ دەلێ ئەو عەقڵە کەواتە هیچ نابینی حەقەکەی نەناسیت بۆ لەبەر ئەوەی نورەکە نییە نورەکە کە نەقڵە و هیدایەتی خوای گەورەیە باشە دەفەرمێ لا ينتفع المبصر بعينه في ظلام دامس ئەو ئینسانەیە ئەگەر چاویشی هەیە بەڵام وەکو وەسفی دەکات ئەو عەقڵەیە وەکو چاوەکە بەڵام ئەو چاوە ئایا لە ژوورێکی تاریک هیچ دەبینی؟ هیچ نابینی کەواتە ئەو عەقڵەش حەق نابینیت. ولا ينتفع العاقل بعقله بلا وحی کەواتە ئەو ئینسانە عاقڵەیە بەس بە عەقڵی خۆی هیچ سوودەک وەرناگریت یان حەق نابینی و نادۆزیتەوە بەبێ وەحی خوای گەورە وبقدر النور تهتدی العین بەقەدەر ئەو ڕووناکیەیە ئەتوو ئەو چاوە ئیتر هیدایەت دەدرێت و و ڕێگایەکەی دەبینیتەوە، وبقدر الوحی یهتدی العقل، و بە نسبەتی ئەو وەحیە بە گوێرەی ئەو وەحیەیە ئەتوش هیدایەتی عەقڵەکەت دەدرێ بۆ ناسینی حەق و شەریعەت و دینی خوای گەورە و زاتی اللە سبحانە وتعالی. چەند ئەو وەحیەیە لە کنتدا هەبیت چەند لێی تێبگەی ئەوەندە حەقەکەی دەناسی بە گوێرەی ئەو وەحیەی کە لەگەلی تەعامول دەکەی. وبکمال العقل والنقل تکتمل الهدایە والبصیرە، بە کەمالی عەقڵێکی کامڵ و ژیر و تێگەیشتن و بە نەقڵێکی کامڵ بە کۆی گشتی ئەو قورئانەیە بە کاملی وەلی بگری ئەو هیدایەت و بەسیرە دەبیت بۆیە خوای گەورە دەفەرمێت دەرێ دەربارەی ئەوەی بڵێن أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض یان خذ الكتاب بقوة کو وەسفی ئەوەی دەکا خەڵکانێک یا بەنی ئیسرائیل و قەومەکانی پێشتر پارچە پارچەی نەکەی ئەو وەحیە ئەو حەقەیە دەبی بە کاملی وەربگری هەتا بە کاملی وەرنەگری حەقەکەی بە کاملی نازانی دینەکەت ڕاست نابیت یان خوای گەورە و بەندایەتی بە خوای گەورە بە کاملی هیدایەتت نادرێت دەلێ كما تأتمل تكتمل الرؤية حين الظهيرة یعنی وەک وەسفەکەی کردووە بەچی بە یانی کولێن ڕۆناکی و نور یانی تەمەشا دەکەی لە ناوەندی نیوڕان هیچ شتێک نییە بە غەش و بەلێن بە غێم و بە شێوەیەکی لێڵ و ئەوانە بیبینی نا بە ناوەندی نیوڕان زۆر بە ڕووناکی بە جوانی شتی لێک جیا دەکەیەوە یانی بەسیرەت بە قوت دەبی بینینت ئەبەد زۆر گومانی تێدانی ئەو شتە بە جوانی ببینی بە هەمان شێوە دەلێ ئەگەر تو نەقڵەکەت بە کامڵ بوو کتابەکەی خوای گەورە بە کاملی لێی ئەوە بووی شارەزا بووی وەلت گرت و قبوڵت کرد و لەگەل عەقڵەکی ژیر و تەواو حەقیقەت و هیدایەتیی تەواوت دەدرێتن وەک وەسفی کردووە بە ڕۆژ لە ناوەندی نیوەڕۆ بەو شێوازە بەڵام ئەگەر بە بەرەبەری مغریب تاریکاتی بوو نا بە کامل چاوت ئیش ناکات و هیدایەت نادرێیت خوای گەورە وەسفی دەکات دەفەرمێت أومن كان ميتا فأحييناه دەلێ وەسفی دەکات ئینسانی کەوا هیدایەت دەدرێت بە مردوو دەلێ کابرایەکی وەکو مردووە أومن كان ميتا مردوو بووە فأحييناه زندیمان کردەوە وجعلنا له نورا يمشي به في الناس بەو ڕۆناکی بە ڕۆناکی نەقل بە کتابی خوای گەورە کە هیدایەتمان دا. نناو خەڵکی دەڕوات، کمن مثله فی الظلمات، ئای وەکو یەکە، قیاسەکە وەکو دەڵێن بەراوردی کەوە، ئای وەکو یەکە، یەکەکی تر نناو تاریکاتی بڕوا، یان کابرایەک بی هیدایەتی ئەو ڕێگا ڕاستەی نەدرابیت، وەسفی دەکات ئەوەی لەسەر ئەو ڕێگا ڕاستە نەبی وەکو ئینسانەکە لەناو شوێنێکی تاریک و تاریستان دەڕوا کە پێش خۆی نابینی ئەو ئینسانی لەسەر هیدایەت نەبی ئەو نەقڵەی بۆ نەهاتبی لە ژوورەکی تاریکە هیچ نابینی ئەوە وەسفی ئەو نەوع شەخسەیە کەوا نەقڵی لەلای نەبیت و و هیدایەت نەدرابی یان قبولی نەقڵ نەکات بەس بە عەقڵەکەی خۆ بیت لە ژووری تاریک دەسوڕێتەوە خوا پەنامان بدا ئەو عیلمانیانە و ئەو مولحیدانە کە قبولی نەقلی خوای گەورە ناکەن بەڕاستی لە ژووری تاریکن هەر لە تاریکاتیدا دەسوڕێنەوە خوای گەورە هیدایەتیان بدات و بێن تەسلیمی ئەو نەقلە و وەحی خوای گەورە ببن و دەفەرمێت والعاقل ينتفع بعقله في دنیاه ئەوەکی دی جوان دەینیتەوە ئێستا کە بەڕێزان لە مسائلی دنیا ئەمە ئەوە کە دەلێ انتفاع استفادەی لێ ناکات یان یعنی ئینسانێکی بەختەوەر و سعید نابی مەبەست لێرە لۆ ڕۆژی قیامەتە زیاتریش دەلێت والعاقل ينتفع بعقله في دنيا كما بإدراكها تنتفع البهائم الطائرة والسائرة. کابرای کە هەندەک عەقڵی هەیە، عەقڵیشی هەیە، بەڵام نەقلی لەگەل نەبی، لە ڕووی دنیاوە ژیانەتی ژیانێکی وەکو دەلێن دنیاوی، وەکو ژیانێکی ئاژەڵیە، حەیواناتیە، چۆن مەسەلەن مەڕ و ماڵات و تەیر و تواڵە، ئەو مەڕ و ماڵاتانە بەوەندە ئیدڕاکەی کە خوای گەورە پێیانی داوە دێ و دەچی و باشە شوێنی خۆی دزانی لە چێندەرێیە خواردن دەچی لۆ خۆی پەیدا دەکات یەکتر دەناسن ئەو ژیانی ئەو نەوعە شەخسەی عاقڵ بی بەس نەقلی لەگەدا نەبی وەسفی دەکات وەکو چۆن بەهائیم و تەیر و تواڵ بۆ ژیانی خۆیان گوزارانی خۆیان بەس تەنیا لە دنیا بەڕێوە ببەن بەس بۆ ئەو ئەوەندە وەکو وان دەژین ها فهي ترحل وتنزل ڕحلە دەکات لەو شوێنی دەڕواتە شوێنێکی تر لە شوێنێکی دادەنیشی بأزمنة کاتێکی دیاری کراو تعرف بعضها یەکتر دەناسن گروپەکان ئانی ئەوانەی مثلەن بەچکەکانەوە لەگەل دایک و باب و ئەوانەیان نێرە و مێیەکانیان وتستدل على أرضها و ئەوەندە ئیدراکەی پێدراوە شوێنی خۆی بناسیتەوە چ شوێنەوەی باشە چێن لێ دەژیت ها چۆن ڕزقەکانی خۆی پەیدا کا ئەوانە تنسج عشها هێڵانەکەی خۆی دروست دەکات بە شێوەیەکی چەند جوان ڕێک و پێک ئەوەندە ئیدراکە ئەو ئینسانەی کە عاقڵە دنیا نەقلی لەگەل نییە وەکو ئەو ئاژەلە و تەیر و تواڵانە حەیوانیە ژیانەکەی خۆی دنیایی بەڕێوە دەبا و تعرف عدوها یان دوژمنەکانی خۆشی وەکو ژیانێکی دنیایی سادەیی بەڕێوە دەبات بەڵام ئەوە وەکو ژیانێکی دنیایی لێرە کو دەڵێن جانبەکەی ترمان ڕووەکەی ترمان بۆ ڕۆن دەکاتەوە کە ئینسانەکە عاقڵەکە ئەگەر نەقڵی لەگەدا نەبیت چۆنە؟ ولكن لا يهتدي الإنسان بعقله على وجه التفصيل إلى ربه ئەو ئینسانە بەس بە عەقڵی خۆی بە تەفسیل خوای خۆی گەورە نەناسیت ئێم چونکە ئەو تەفسیلی خوای گەورە و زاتی ئەڵڵا و سەمیع و بەسیرە و یعنی وەسفەکانی جەنە و ناڕە و قیامەت و بابەتانە ئیلا لە وەحی هاتووە بەلێ وەکو فیتڕە لەوانە خوای گەورە وەکو فیتڕێک لە ناو مێشکی ئینسانی داناوە پەروەردگاری خۆی بە موجمەل بزانێ و پەرواردەگارێکی هەیە بەڵام تەفاسیل و تەکلیفاتەکانی خوای گەورە لەسەری کردووە ئەوانە ئەو بابەتانە نازانی ئەوان ئیلا لە وەحیدا هەیە باشە لا يهتدي الإنسان بعقل على وجه التفصيل بەو وردەکاری و تەفسیلەیە ئێتر دەل اهتیادا ناکرات ڕێنمایی ناکرێت إلى ربه بۆ پەروەردگارەکەی خۆی بناسیتەوە إلا بوحيه المنزل على نبيه بەس تەنیا بەو وەحیەیەکەوە بۆ پێغەمبەرەکە و پەیامنێرەکەی کە پێغەمبەرەکەیە بۆ بە ڕێگای ئەو دزانیت کەوا کامل هیدایەتی بدرێت و خوای خۆی و دینەکەی خۆی بە تەفسیل بزانیت ولا ولا يمكن أن يصل إليه إلا بذلك ناکرێ و نابیت ئیلا بەو وەحیە نەبی زاتی ئەڵڵا و پەروەردگار و دینەکەی نازاندرێت بە تەنیا بە ڕێگای ئەو وەحیە نەبیت تەنیا بە عەقڵەکە ناکرێت فهو في ظلام بدون بەو عەقڵەیە لەناو تاریکاتی دەبیت ئەگەر وەحیەکەی لەگەدا نەبیت بۆیە خوای گەورە دەفەرمێت اللە ولی الذین آمنوا خوای گەورە وەلیە و پاڵپشت و یا سەرخەری کێیە الذین آمنوا ئەوانەی ئیمان و بڕوایان بە خوای گەورە هیناوە خوای گەورە سەریان دەخا و پاڵپشتیان دەکات و ها دیفاعیان لێ دەکات یخرجهم من الظلمات لەناو تاریکاتی هەن خوای گەورە ڕەسی دەکات کەواتە خوای گەورە بە نور بە وەحی لە چیان دەردەینیت؟ لە ظلمات. بە نوری قورئانەوە، بە هیدایەتی قورئانەوە ئەو خەڵکانە لە ناو تاریکاتی و ظلمات دەریان دەینی الى النور. لەو تاریکاتی بۆرەو نوری هیدایەت و ناسینی خوای گەورە و دینی خوای گەورە، بەڵام والذین کفروا بێ باوڕەکان و کافرەکانی کە بەس بە عەقڵی خۆیان بەڕێوە دەچن اولیاءهم الطاغوت ئەوانە سەرخەر و پاڵپشتیان چێ طاغوت طاغوتیش هەر شتەک ما عبد من غیر الله یا من دون الله سبحانه وتعالى هەر یەک بپەرسرێت لە غەیری خوای گەورە ئەوە پێی دەگوترێت تاغوت ئەوجا چی ئەوە بت بی سەنەم بی شیعار بیت دار بی بەرد بی شەخس بی هەر شتەک بی لە غەیری خوای گەورە ئیتر بە خوا بزانرێت و بتە مەعبود ئەوە دەگوترێت تاغوت ئەو تاغوتانە چیان دەکەن یخرجونهم من النور الى الظلمات ئەوانە لەبەرئەوە بە عەقڵی خۆیان بیر دەکەنەوە هیدایەت و ئەوەی خوای گەورەی لەگەدانیە لە ڕوونەکاتی دەریان دێنین بەرەو تاریکاتی دەیانبەن چونکە بەس تەنیا بە عەقڵەکەیتی بە کیتاب و وەحی و نورەیە دانیە لەوەیان دەردەینن بەرەو تاریکیاتیان دەبەن قال یخرجهم لانهم بدونه داخلون فی الظلام چونکە بە غەیری ئەو وەحیە ئەوان چووتنە ناو ظلام داخلی تاری و تاریستانی بوونە کما ان الضیاء واحد سبحان اللە دەلێت ڕۆناکی یەکە مفرەدە بەلام تاریکی زۆرە واحد وإن اختلفت أنواعه ئەگەر جۆرەکانیشی جیاواز بوون وەکو دەلێت چی نور و نار هەردووکیان ڕووناکی دەدات نور و نار ڕووناکی و ئاگریش هەر ئەوەی تیشکی دەدات و دەیکاتە ڕۆناکی فكذلك الوحي واحد وإن اختلفت أنواعه لێرەش وەصفی ئەوەی دەکات دەلێت ڕۆناکیش وەحیەکە ئەویش یەک شتە ئەگەر هۆکار و سەبەبەکەشی مەسەلەن یان دەقی قورئان بی یان سوننەت بی هەردووکیان هەر بە وەحی دەگۆترێت و وە ئەگەر دوو شتیش بی بەڵام هەردووکیان یەک شتی ڕۆناکین بۆ ناسینی خوای گەورە و دینی خوای گەورە کە کیتاب و سوننەیە قال اللە تعالی یا ایها الذین آمنوا اطیعوا اللە و اطیعوا الرسول ئاماژەیە بۆ کیتاب و سوننە ئەی ئیمانداران گوێڕایەل و ملکەچی اللە بن کە کیتابی خوای گەورەیە، هەروەها گوێڕایەل و ملکەچی سوننەت و فەرموودەی پێغەمبەر ببن صلی اللە علیه وسلم. ومن قال أن إنه يهتدي إلى الله بعقله المجرد بلا وحي فهو كمن قال إنه يهتدي إلى طريقه بعينه المجردة بلا ضياء. وەسفێکی جوانی کردیە ئەگەر هەر یەکێک بڵێ ئەمن بەس تەنیا بە چاو بە عەقڵی خۆم دەتوانم ڕێگای ڕاست هەلبژێرم ها هەندێک ئەوانەی حەداثی و ها ناوی چییە بەناو ڕۆناکبیری و ڕۆشەنبیری و کان و ئەوانە هەندە خەڵک سبحان الله حتا بەناوی ئانی مسلمانان و ئیسلامیش و دیای ئێستا کە تەقلایان لێداوە بەرەو فکری علمانی و ئەوانە دەڕۆن هەموو شتێک بە عەقڵ لێک دەدەنەوە دەلێ ئێمە عەقڵ معیار و پێوەرە بۆ هەموو شتێک چاکە و خراپە و یەعنی ئەو سیستەمە ئەو ینی دەوڵەتەیە دەوڵەتێکی باشە و باش نییە هەمووی بە عەقڵ لێک دەدەنەوە بەڕاستی ئەوە دەلێت زۆر زۆر غەڵەتە هەر یەک بلێ ئەمن دەکرێت خواش بناسم ڕێگای خواش گەورەش بگرم بەس تەنیا بە تەنیا بە عەقڵەکەی خۆم بەبێ وەحی ئەوە وەکو یەکە کە دەڵێت بلێ ئەمن بە تەنیا بە چاوی خۆم دەتوانم ئانێ ئەوە ببینم یان ڕێگای خۆی ببینم ئەگەر ڕۆناکیش نەبی لە تاریکاتیش بم بە چاوی خۆم دەتانم ڕێنمایی و ڕێگای خۆ بینیم ئەگەر لە شوێنێکی تاریک بم ئەوە وەسفی دەکات لە ژوورێکی تاریک ئایا ڕێگای خۆ دەبینی؟ ئەو کابرای بڵێت ئەمن بەس بە عەقڵ دەتوانم خوای گەورە بیناسم و ئانێ بەنداتی بۆ بکەم بە تەنیا بە عەقڵەکەی ئەوە میثالی وەکو ئەو شخصەیە وكل واحد منهما جاحد لقطعي ضروري و هەردووک لەوانەش دەڵێت ئەوانە ئینکاری ئەوەی دەکەن شتەکی قەتعی کە مسلم واقعی و و بەڵگەنەویست ضروری قەتعی و ضروری یعنی شتەکی بەڵگەنەویست کە شتێ بەڵگەنەویستە بەڕێزان ئەتوو لە غورفەی تاریک ڕێ خۆت دەبینی؟ نەخێر ئەوە شتەکی مسلمە لەلای هەموو خەڵکێک بۆیە ئەوە بەڕاستی ناکرێت دەلێ والأول بلا دین والثانی بلا دنیا هەر یەکێک لەوانە دەڵێ یەکەمیان ئەوەیە کە دینی نییە کە یەکێک بەس بلێ تەنیا ئەمن بە عەقڵە مجەڕەدەکەی ها بەبێ وەحی ئەوە ئەمن خوای گەورە ئەوە دەزانم و دەناسم ئەوە دەلێ دینی نییە و الثانی بلا دنیا ئەوەی دووەمیانیانش کەوا دنیای تێدا نییە نە دینی دەبیت و نە دنیاش ئەو کاتەی بەس بلێ ئەمن بە عەقڵەکەی خۆم بەڕێوە دەچم. واللە سمى وحیه نورا یهتدی به کل مخلوق خوای گەورەش وەسفی وەحیەکەی کردووە بەچی؟ بە ڕووناکی. دەرێ ئەو وەحیە وەکو نورەکە خەڵق و عیبادەکانی خۆی پێ ڕێنمایی دەکات و ڕێگای ڕاستیان پێ نیشان دەدا. خوای گەورە دەفەرموێ فالذین آمنوا به ئەوانەی بڕوایان بە قورئان و بە کەلامی خوای گەورە وەحیکەی هیناوە وعزروه ونصروه و ئەو یانی کو دەلێن پاڵپشت و دیفاعیان کردووە لەو وەحیە و لەو نورەیە دیفاعیان لێ کردووە و پاڵپشتیان کردووە و عزەتیان دایتێ و ئێوە دیفاعیان لێ کردووە واتبعوا النور الذي أنزل معه و هەروەها ئەوە طبعا بۆ پێغەمبەرەکەیە فالذین آمنوا به وعزروه ونصروه بۆ پێغەمبەریە صلی الله علیه وسلم سەرخستنی پێغەمبەر و و پاڵپشت و دیفاع لە پێغەمبەر ئەوەی تریان بەشی تریان پەیوەستە بۆ کتابی خوای گەورە واتبعوا النور الذي أنزل معه ئەو پەیامبەرەیە ئەو پێغەمبەرەش کە نورێکی لەگەلە کە کتابەکەیە اتباع و شوێنکەوتی ئەو نورەی دەکەون باشە معه أولئك هم المفلحون خوای گەورە وەسفی دەکات دەرێ ئەوانە سەرکەوتوون فائزن کە پاڵپشتی پێغەمبەرەکەی دەکا و سەری دەخات و ئەو نورەی لەگەڵ لای پێغەمبەرەکەشە و لەگەڵیتی ها نور الذي أنزل معه ئەوە بە ئیتیباعی ئەو نورەش دەکا ئەو کاتەی سەرکەوتوو فائیز دەبیت یانی پێچەوانەی مەفهومی موخالەفە بۆ ئەو دەقەی چیە ئەوەی شوێنکەوتووی ئەو نورەی نەبی کەواتە فائیز نیە و سەرکەوتوو نابی سەرکەوتوو نابیت لەلایەن خوای گەورە و لە ڕۆژی قیامەت نسلم بما أمر الله به ئەوە دەبی ئێمە ملکەچ بین بەڕاستی ئەوەی خوای گەورە ئەمری پێکردووە کە دەفەرمێ واتبعوا النور الذي أنزل معه دەبی ئیتیباع بکەین ئەوە ئەمری خوای گەورە اطیعوا الله و اطیعوا الرسول دەبی ملکەچی ئەمری خوای گەورە بین ئەمری خوای گەورە ئەو کتابە وەحی خوای گەورەیە باشە بما أمر الله به ونهى عنه و ئەوەی نەهیشی لێ کردووە لەو قورئانەی ئەو ینی کۆمەڵک شتەکە کەوا لە زەرەری و زیانی ئێمەیە لە دنیا و لە داهات و قیامەتمان خوای گەورە گۆتی خۆمان لێی بە دوور بخەین دەبی خۆمان لێی دوور بکەین و ئەمری اللە سبحانه وتعالی لە وەحیەکەی ونصدق ما اخبر به و هەندەک ئیخباریشی تێدایە ئومەمەکانی پێشتر کە بەسەر هاتووە یان داهاتوو ڕوو دەدات ئەوانەش دەبی بڕوامان پێ تەصدیقی بکەین ڕابردوو کە خوای گەورە ئیخباری کردووە ئومەم و قەومەکان و پێغەمبەرەکان و قسەسەکانی ڕابردوو و ئەوانەی داهاتووش ئەوە نصدق ما اخبر به ئەوەش بڕوامان پێی هەبیت کە هەمووی لە زمنی ئەو کتابە و نوری خوای گەورەیە ان عرفنا العلة آمنا به ئەگەر هۆکار و عیللەت و حیکمەتەکەی بزانین ئیمانی پێ دەینین وان لم نعرفها آمنا وسلمنا ئەگەر عیبرەت و حیکمەتەکەشی نەزانین هەر ئیمانی پێ دەینین هەندە شت هەیە معللە لە دینی ئیسلام هەندە تیش غێر معللە مەسەلەن نوێژی نیوڕانی چوارە مەغریب سێیە سبەینێ دووە عیلەتی چییە نازانی ئیمانمان پێ هەیە و تەنفیز و جێبەجێی دەکەین هەندە تشیش هەیە مەسەن ڕەمی جەمەرات وانە و دیاش لەوانە ئیشارەی پێ بکە یعنی عیلەتی نییە مەسەلەن حەفت حیجارەی ئەوە دەکەی بۆ چییە عیلەتەکە سەبەبەکەی چییە نازانی باشە کەواتە عیلەتەکەی بزانی هەر ئیمانی پێدەینی و ملکەچ دەبی و عیلەتەکەشی نەزانی هەر ئیمانی پێدەنی و ملکەچ دەبی فما كل معقول يدرك كل عقل هەموو شتەکی مەعقول کە عەقڵ بیناسی و بزانی مەرج نیە هەموو شتەکان عەقڵ ئیدراکی بکا و یانی عیلەتەکە و حیکمەتەکەشی یان بزانی مەسەلەن مە باشە بڕوامان بە خوای گەورە هەیە خوای گەورە زاتەکە و ئیمان یەقینمان پێ هەیە بەڵام دەیبینی نا مەرج نیە ئێمە بیبینین وەکو ئیدراکی بەسەری باشە بەلام وەکو ئیمان و عەقڵ ئەمە ئیمامنان بڕوامان بە خوای گەورە هەیە فكيف بما لا تدركه العقول ويراد أن يجتمع عليه كل عقل ئەدی چۆن کە شتەک ئەگەر عەقڵ ئیدراکی نەکا و بیوێ خەڵکیش هەمووی لەسەری کۆ بکاتەوە ئەوە ناکرێت کەواتە مەرج نییە وەکو باسی کرد هەندێک شت ئەگەر عیلەتیشی نەبوو یان عەقڵیش ئیدراکی نەکرد هەر دەبی تەسلیم و ملکەچی بی بە تابەتی مسائلی غەیبیات بەهەشت قیامەت کەینێ دادێت ئەوانە غەیبیە خوای گەورە کە باسی کردو ئەمە ملکەچی دەبین و و ئیمان و بڕوامان پێی هەیە ومن قال لا أؤمن إلا بما أدركه العقل من حكم الله ئەگە یەکێ بڵێ تەنیا ئەمن بڕوام بەوەیە کە عەقڵ ئیدراکی بکا شتەک ئەمن عەقڵم نەیبینیت بە چاوی خۆ نەیبینم یان بەجێ نەیبیستم ئەمن بڕوام پێی نییە هەندێک عەقڵانیان وا دەرێ مەدرەسەی عەقڵانی یان نەزەریەکە نەزەری وجودی بەڕێزان ئەوە نەزریەکە سەر لە غەرب و لە ئەوروپا وەرە زۆر زۆر هەیە دەلێ هەر شتەک وجودی هەبوو ئەمن قەناعەتم پێی هەیە ئیدراکی دەکەم من بڕوام پێی هەیە بەڵام ما وراء ال يعني وجود یا وراء المبصور. ئەوەی کە دەمی درێت لە پشتی ئەوەی چی تر هەیە ئەمن بڕوام پێی نییە. ئەوە نەزەری وجودی پێ دەگوترێت کە نەزەریەکە حەتا خەریکە هەندێک لە ناو موسڵمانانیش بەڕاستی لە لای تورکیا و لە هەندە شوێن بەڕاستی هەتا لە ناوە خۆمانیش خەریکە ئەو بابەتانە بەڵاو دەبیتەوە نەزەریەی وجودی و ئەوانە کە نەزەرەیەکی زۆر زۆر هەڵەی غەربیە ئیتر بۆ خۆیانیش لێی پەشیمان بیتنەوە. لا أؤمن إلا بما أدركه العقل من حكم الله یان ئەوەی کە لە حوکمی خوای گەورە عەقڵ ئیدراج پێ دەرێ ئەوە بڕوام پێی نییە هەندێک حەتا لە موسڵمانەکانی کو باسمان کرد لە مەسائلی ئەوانی کە خۆیان بە ڕۆشنبیر و مسەقەف و ئەوانە دەزانن وما لا يدركه لا أؤمن به ئەوە ئیدراکی ناکەم یان عەقڵم نایبینیت ئەوە ئەمن ئیمانم پێی نییە و بڕوای پێ ناکەم فهذا ئەو جۆرە شخصانەی کە ئیلا ئەوەی عەقڵ ئیدراکی بکە فقدم العقل على النقل ئەوانەن کەوا عەقڵی بە پێش نەقڵ دەخەن عەقڵ بە پێش نەقڵ دەکەن کەوا بەڕاستی ئەوە متعارضە لەگەڵ بنەمایانی دینی ئێمە وەکو لە سەرەتا باسمان کردەوی بە کۆی هەردوویان بە عەقڵ و نەقڵ ئیدراکی دینەکە دەکرێت فما لا يدركه العقل لا يعني عدم وجوده هەر شتێک عەقڵ ئەگەر ئیدراکی نەکرد معنای ئەو نییە وجودی نییە ولكنه هو غير مدرك له وجودی هەیە بەڵام ئیدراکی ناکات فللعقل حد ينتهي إليه عەقڵی ئینسان بەڕێزان سنوورێکی هەیە ئەو سنوورەی بۆ داندرایە و زیاتر لەوەندەی نازانێت یعنی ئیدراکی ناکات حەدەکی هەیە تێدا سنوورێکی بۆ دانراوە عەقڵی ئینسان بەگوێرەی ئەو سنوورە تەسەوری دەکات و لێی تێدەگات غەیری ئەوە خارجی ئەوە ئیدراکی ناکات بەڵام شەرت نییە شتەکە وجودیشی هەیە بەڵام ئەو عەقڵە ئیدراکی ناکات کما ان للبصر حدا ينتهي الیه چۆن بینینیش سنوورێکی هەیە ئەتوو حتا ئێستا لەسەر ئەو زەویەی ئەنێ لە حتا ناوەندی ڕۆژیش بیت تەمەشای شتێک بکە هەتا سنوورێک چاوت دەبینی معنای ئەوە نییە ئەوەندەی کە بینی دنیا ئەوەندەیە لە پاش ئەوەندەی کە دەبینی دنیایەکی تری زۆر زۆر هەیە زۆر زۆر فراوان بەڵام چاوت نایبینی کەواتە کە چۆن چاو بینین سنوورێکی هەیە عەقڵیش سنوورێکی هەیە بۆ ئیدراکردن إن للبصر حدا ينتهي إليه لا ينتهي الكون والوجود بنهايته کۆتایی کەون و وجود ئەوە نایە بەوەندەی کە بە چاوەکە دەیبینی باشە وللسمع حد لا تنتهي الأصوات بنهايته و حتى بیستینیش یعنی سنوورێکی هەیە کۆتایی نایە بەوەندەی کە تو ئەوەندەی جێل دێت و بڵێ ئەوەندەیە هیچی تر مەسموعات نییە نەخێر فللنملة صوت لا يسمع نمونەی دێنیتەوە بە مێرولە دەنگی هەیە بەڵام ئایا ئێمە جێمان لێیە؟ حتا حەیواناتیش دەلێ هەموو دەنگی خۆیان هەیە ئەوەی خۆیان هەیە بەڵام ئێمە جێمان لێ نییە وە دەلێ لە مسائلی زەلازیل و بەراکین و ئەو شتانە ئەو ئەنی هەستەکی تێدایە حەسیەک دەلێ حەیوانان لە پێشی ئینسان هەستی پێ دەکات بۆیە هات و هاواری دەرەچی بەڵام ئێمە هەستی پێ ناکەین کەوە وجودیشی هەیە ئەو تەیرە ناسی پێ دەکەن مێروولە دەنگێکی هەیە بەڵام ئێمە هیچ ئاگاشمان لێی نییە وفي الكون فضاء وكواكب ونجوم لا ترى لا ترى بە ملیارات ئەو ئەستێرە و کەواکبی وندە گەورە هەیە هەزاران ملیۆن جار لەو زەویە گەورە و زەبەلاحەی تێدا لەسەری دەژین زۆر گەورەتر ناشی بینین تەمەشای ئاسمانی بکە بە ملیارات کەواکب هەیە حەجمی زۆر زۆر گەورەتر لە لە لەو زەویە کە مەلەسەرین لەو ڕۆژەی کە دەیبینین لە ئاسماندا لەوەی گەورەتر هەیە و ئێمە نابینین کەواتە چۆن بۆ بەسەر سنوورێکی هەیە عەقڵی ئینسانیش بەڕێزان سنوورێکی هەیە هەندە شتە وجودی هەیە بەڵام تو ئیدراکی ناکەی کەواتە دەبی ملکەچ بی کە ئەوە لە لە وەحی کە هاتووە ئەو وەحیە ئەو ئەمرانەی کە خوای گەورە ئەمری پێ کردوونە ئەگەر عەقڵتیش هەندە شت ئیدراکت نەکرد یان عیللەتی تێدا نەبوو دەبی تو ملکەچ بی و بڕوات پێ هەبی چونکە لەلایەن خالق هاتووە کە عالم الغیب والشهادەتە کە عالمە زۆر زانایەکی گەورەیە کە ئەوەیە شتی نە پەناهەندە و و دیاریش هەموو دەزانی لە ڕابردوو داهاتوو دەزانی ئەوە ئەو ئەو ئەمرەی پێکردینەوە ئەو بۆمانی ناردووە دەبی بڕوا و ئیمانمان پێی هەبوو ملکەچی ببین و تەسلیمی ببین بەو نەقڵەیە و لەگەل ئەو عەقڵەیە ئینسان دەبیتە ئینسانێکی کامل و هیدایەت دراو خالقی خۆی و دینەکەی خۆی و شەریعەتی خۆی بە ڕێک و پێکی دەزانی بەڵام ئەو نەقڵەی جیاکاتەوە و قەناعەتی بەس بە عەقڵی خۆی بەڕاستی هیدایەت نادرێت ئەگەر ژیرترین شەخس بی و عاقڵترین شەخس بی لەسەر ئەو زەویە بە هیوای ئەوەی ان شاء اللە هەموومان ان شاء اللە لەگەل ئەو نەقڵەی بین لەگەل کیتابی خوای گەورە و شارەزا بین تێدا بە عەقڵیش ئیدراکی ئەو نەقڵەی بکەین و پێکوە وەکو کەر جەناحەی طیر ئەو کاتەی هیدایەت دەدرێین بۆ دین و بۆ زاتی اللە و پەرستنی خوای گەورە و بەندایەتی بۆ خوای گەورە. ئیتر بە هیوای ئەوەی ئیسفادەتان لەو بابەتەش کردبی لەسەر مەسائیلی نەقل و عەقڵ دەوریان چۆنە بۆ شارازابوون لە دین و شەریعەت و ناسینی خوای گەورە. وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین.